کەشتیێکی گەشتیاری لە کەناراوەکانی یۆکۆهاما لەنگەری گرتووە و دوای پشکنین بۆ سەرنشینانی لە کۆی 237 گەشتیار دەکەسیان هەڵگری ڤایرۆسی کۆرۆنا بوون. دەست بەجێ ڕەوانی شوێنی تایبەت و نەخۆشخانەی تایبەتمان کردن. کەشتیەکە 3600 سەرنشینی تێدایە و بڕیارمان داوە بۆ ماوەی دوو هەفتە لەناو کەشتیەکەدا بیانگەڵینەوە، تاوەکو کەسانەمان بۆ دەردەکەوێت کە تووشی ڤایرۆسەکە بوون و ڕێگە نادین بێنە ناو شارەکانەوە. سەبارەت بە ژماری توشبووانی ڤایرۆسەکە لە ژاپۆن، تاوەکو ئێستا لە 30 توشبی ڤایرۆسی کۆرۆنا هەیە و لە ئێستادا چارەسەری پزیشی وەردەگرن و لە شوێنی تایبەتدا چاودێری وەردەکرێن.